ڕاستەکەم نیگاکەم زۆر بەخۆتن. ڕاهێن وەرە، هێشتان ئامادە نیت؟ تێباربی، وا خۆت جوان کردووە. حەزەکەی لەگەڵم ناپیاسێ بکەی؟ من دەڕم بۆ ئاهەنگەکە خواردن دیا بۆ پشیلەکە و خواردن دیا بۆ قسەکە دابنێ. هیوای بەختێکی باش. یعنی ئەو ماژەڵانە بۆ ئێمە بەجێ دێلیت؟ ئەو تۆ چێکی لێرانە؟ نا تۆ چێکی لێرانە؟ نا تۆ، نا تۆ، نا تۆ، نا تۆ، نا تۆ، نا دوو پیاوی باشم بۆتان هێناوە. ئەوە چ پیاوێت ڕای بینیت؟ ئەوە سەگە خەنزیلانەکەی منە. ئەم شتانەم هیچ بەدڵ نییە. ئەم پشیلەیە زۆر بێزارکەرە. تکایە من پێویستم بە تەنیاییە، نامەوێت لەگەڵ من بن. پێویستە یەکەم خواڵ ڕاهێنان بە سەگەکە بکەین. هەستەکەم کچێکی زۆر ژیکەڵەیت. هەموو کەس وەک تۆ پلاستیک نییە کێن، تکایە. ئێستاکانم خەریکی کارێکم گۆرانێک بۆ باربی دانم. ئۆ باربی، ئای کورە چاوم. ئەوە تۆپانە ئاگامە لێ نیام. ئۆی نەخێر. سڵاو کوڕەکان، بارودۆخ چۆنە لاتان؟ هەموو شت باشە. ڕاهێن گۆرانیت بۆ ئەڵێت. ئەم گۆرانیە بۆ تۆ ئازیزەکەم. تۆ دڵی من ئێستا ڕۆم، خواتە لەگەڵ. دافی، ئەگەر تۆ بەم زۆرە مامڵەکەی ئەزانی ئەچتە دەرەوە. پشیلەکە، ئەوە کردێ لە خۆشەویستەکەی باربیە. ئەمە یاریکردن نییە. ئەویش گیتارەکەتی شکاند. وەرە بۆ لام، وەرە بۆ ئێرانە ئەسپەکە. سڵاو هاوڕێیان، دای دێمەوە. نەخێر، بڵێن هی ئەتبینمەوە باربی. دەبێت پاکەینەوە، پاکەینەوە، پاکەینەوە. هاتمەوە. چۆنی باربی، بەخێر بیتەوە. هەردتان زۆر جوان دەرەکەون. هیوادارم باڵەکەتان بە پاکوخاوێنی ڕاگرتوو بێ. هاوڕێیان، شتێکی پێم بڵێ؟ وا بزانم شتێکم بیرچووە. هەروە من شتێکم بیرچووە. کچینە، هەمووتان ڕاستەکەن.